ئازیزانمان، لە تەوەری دووەم لەگەڵتانین، باس لە بابەتێکی گرنگ دەکەین بە تایبەت بۆ گەنجان. هەمیشە گەنجان کە خوێندن تەواو ئەکەن و زانکۆ تەواو ئەکەن یاخود محەد تەواو ئەکەن، بیر لەوەکەنەوە کە کارێکیان دەست بکەوێت، یاخود دوای ماوەیەک لە کارکردن حەز دەکەن ببنە خاوەن کاری خۆیان، بەڵام نازانن چۆن دەست پێ بکەن، یاخود چەندێکیان پارە پێویستە، یاخود لایەنی داراییان چەندێک پێویستە بۆ ئەوەی دەست پێ بکەن. هەنێک هەیە دەڵێت لە سفرەوە دەست پێ بکە، ئایا ئەمە ڕاستە؟ ئەگەر هیچ پارەیەکت پێ نەبێت دەتوانیت لە سفرەوە بزنسێک بە خۆت دابنێیت؟ یاخود هەنگاوەکانی دانانی بزنس چیە؟ پێویستە ئەو کەسە چ ئەزموونێکی هەبێت بۆ ئەوەی کە بتوانێت بزنسێکی تایبەت بە خۆی دابنێت؟ و زۆر باس لەوە دەکرێت کە دانانی کاری خۆت کارێکی قورسە، چەندین ساڵی ئەوێ و هیلاکەتی زۆر زۆر لەوە زیاتر ئەوێت کە تۆ بچیت ببی بە کارمەندێک و لە شوێنێک ئیش بکەیت. هەموو ئەمانە ڕوون ئەکەینەوە، بزانین ئایا هەنگاوەکان چین و پێویستە چۆن خۆمان ئامادە بکەین بۆ ئەوەی ببینە خاوەن کار یاخود بزنسێکی خۆمان. گفتوگۆی ئەم بابەتە دەکەین لەگەڵ گەشتیار غەریب، ڕاوێژکاری کار و بزنس، کە لە ستۆدیۆ لەگەڵماندا. زۆر بەخێر مامۆستا گەشتیار. زۆر سپاستان. زۆر دڵخۆشم. زۆر زۆر دڵخۆشم. سەرکەوتوو بن ان شاء الله. مامۆستا، پێش بچین ناو بابەتەکەوە، هەمیشە باس لەوە دەکرێت کە بزنس کاتێک کەسێک کە خاوەنی بزنس و کاری خۆیەتی، نە جزدانەکەی پارەی تایە، دایمە ئەڵێ پارەم پێ نیە و قەرزارم، و نە کاتیشی هەیە بۆ ئەوەی کە بچێت سەردان بکات و گەشتێک بکات. ئایا ئەمە ڕاستە؟ بەڵێ، ئەوە حەقیقەتە، بە تایبەت لە لای خۆمان، چونکە بزنسی ئێرە هێشتا نەبووە بە دامەزراوە. زۆر قورسە بزنسێک بێ بە دامەزراوە، یعنی خاوەنکارێ بێنە قەناعەتی پێ بکە کارمەندێک لە تۆ باشترە توانێ ئیش بکات، هەر ناتوانێت قەناعەت بەم بابەتە بکە. و کاتێکیش کارمەند وەرەگرێ، کارمەندەکان تەنها ئەرک لەسەری زیاکەن. هەنێ جار خاوەنکارەکە بەبێ کارمەندەکە کەمتر هیلاک بوو، ئێستا ئەرکی کارمەندەکان ژێتە سەرشانی. پێشتر یەک مێشک و دوو دەستمان هەبوو، چونکە خاوەنکارەکە خۆی دوو دەستی هەبوو. ئێستا چوار کارمەندی تر وەرەگرێ، خۆی یەک مێشکە و هەشت دەستیش بۆ خۆی ئیزافاکە، ئەبێ بتوانێت هەمووی بەرێ بەڕێوە. لەبەرەوە کاتی نامێنێتەوە بۆ ژیانی خۆی، زۆریش هیلاکە بێ. زائیدەن خاوەن کارەکان، بە تایبەت ئەوانەی کە زۆر زیرەکن، زۆر بە کەمی ڕێگادەن cash لایان بمێنێتەوە، بە بەردەوامی cash ەکانم خەنەوە ئیش. زائیدەن یەکێ لە ستراتیژەکانی بزنس ئەوەیە کە تۆ هەوڵ بدەیت هەمیشە ئەو شتێک کە هێنی بیفرۆشی کەمترین پارەی پێ بدەیت، یعنی قەرزت بەسەرەوە بێ. بەمە زۆر باشترە توانی گەشە بکەیت، چونکە تۆ پارەی خەڵک بەکارێنی لە بزنسە. ئەمەش واکە کە زۆرینەی جار هەمیشە هەر بڵێن پارەمان پێ نییە و قەرزارین، لەوەشا ڕاست دەکەن، چونکە پارەکانی خۆیان لە شتێکی ترا ئیشەکە. ئەوانەی کە سەرکەوتون، ئەوشی کە سەرکەوتون نیە و کەسێکی سەرەتاییە لە بزنسە، زۆر جار لەبەرئەوەی هەڵەیەکی کردووە لە کاتی دروستکردنی بزنسەکە، سەرەتا بە قەرز دەستی کردووە بە دروستکردنی بزنس، لەو ڕووەیە کە پارەی پێ نییە، کە ئەمەیان شتێکی باش نییە و خراپە. باشە، با من پرسیارێکی تر بکەم. باس دەکەم، پرسیارێکی جدی دروست بوو، خەڵک چۆن دەست پێ بکە؟ باشە، فەرموو. مامۆستا گەشتیار، کەسێک کە بم لە زانکۆی تەواو کردووە یان ماوەیەک کارمەندی کرد، بێزار بوو لە کارمەندی و ئەیەوێ ئیشێکی خۆی دەست پێ بکات، شتێک پارەی هەیە، یش کە پارەیەکی وای نیە، ئایا هەردووکیان دەتوانن دەست بە بزنس بکەن و کاری خۆیان دابمەزرێنن؟ پرسیارێکی زۆر وردە، وەڵامێکی ورد ئەدەمەوە لەم پرسیارەیە. باشە. بۆیە دەقیقە وەڵامەکەم. ئێمە بزنس دابەشەکەین بۆ دوو جۆر. جۆرێکیان من لە نێوان سفر و قازانجم. واتە چی؟ واتە من یا پارەم دەست دەکەوێ یان پارەم دەست نا، یان زەرەر ناکەم هیچ، وەکو ئەوەی کە من ئەبم بە وەستایەکی کارەباچی، ئەبم بە fitter ێک، ئەبم بە بۆیاخچیەک، ئەبم بە خەیاتێک لە ماڵەوە ئیشی خەیاتیەکەم، ئیشی خواردنەکەم لە ماڵەوە ئیشەکەم بۆ خەڵک، page ە دانێم ڕیکلام بۆ خەڵک بکەم. هەموو ئەم جۆرە بزنسانەی کە چوارچێوەی خزمەتگوزارین، من ڕۆژانە پارە لە گیرفانم ناچێتە دەرەوە. تەنها ئەوەی تیا یا ئیشەکەم و پارەم دەست دەکەوێت یان ئیش ناکەم و پارەم دەست ناکەوێت. ئەم جۆرە بزنسانە بۆ ئەو کەسانە گونجاون کە پارەیان پێ نیە لە دروستکردنی بزنسی خۆیانە. جۆری دووەمی بزنس ئەو جۆرە بزنسەیە کە لە نێوان سفر و هیچا نیم، لە نێوان زەرەر و قازانجام. من ئەگەر یەک دینار فرۆش ڕوونەدا لەم ڕۆژەی منە، ئەو ڕۆژە من تێچووم لەسەر خۆی. دوکانێک دانێم و سێ چوار کارمەندیشم هەیە لە دوکانەکەی خۆمە، ئەگەر ڕۆژی جومعە درگای دوکانەکەم نەکردبێتەوە ڕەنگە 50,000 زەرەرم کردبێ ئەو ڕۆژە، چونکە لە نێوان زەرەر و قازانجایە. بۆ گەنجێک کە تازە زانکۆی تەواو کردووە یان کەسێک لە کارمەندی بێتاقەت بۆ چێ دەسەکا بە بزنس بەڵام پارەی پێ نییە، نابێ بچێتە ناو بزنسی زەرەر و قازانجەوە، چونکە پارەی پێ نییە، بەرگە ناگرێت. کەسێک کە پارەی پێ نییە با تۆزێکیش ئەزمموونی هەبێ ئەچێتە ناو ئەو یارییەوە، چی ڕووەدا؟ سێ چوار مانگ تەحەمولی پرۆسەکە ئاکات، دوای سێ چوار مانگ ناچارە بزنسەکەی هەڵوەشێنێتەوە، ئیلا مەگەر ئەوەی کە کەسەکە خۆی فرۆشیارێکی باش بێت، کڕیاری کۆنی خۆیی هەبێت، لەسەر کڕیارە کۆنەکانی خۆی بێ بزنسەکە دروست کات. وەکو ئەوەی کەسێک با وا دابنین لە ئەقاراتێکا ئیشی کرۆ ماوەیەکی زۆر وێسە هیلاک بووە. بەڵام خەڵکێکی زۆر زۆرەی ناسە کە دێ بزنسێ دروستەکە و نووسینگێکی ئەقارات دانێ بۆ خۆی سەر باقی ئەوەی کابێ مانگانە کرێی ئەقاراتەکەی خۆی بدات بەڵام کڕیارە کۆنەکانی بەکار ئەهێنێت با پارەشی پێ نەبێ ئەتوانێ یاریەکە بەرێتە پێشەوە ئەویش ئەزموونی ڕابردوێتی بۆی ماوەتەوە. کەواتە زۆر گرنگە لە سەرەتای دروستکردنی بزنسا بزانی لەناو چ یاریەکای لە نێوان یاری زەرەر و قازانجای یا لە نێوان یاری سفر و قازانجایت. وابزانم بابەتەکە ڕوونە. زۆر باشە کاتێک ئەمانە دەستکەین بە بزنسێک وەکو سەرەتا بە کارمەندی دەست پێ بکەین بۆی کە بڕە داهاتێک کۆ بکەینەوە یان ئەوەتا وا باشتر خۆمان هەنگاو بە هەنگاو بڕۆین وەکو خۆ ئەڵێ ئەها زۆر قسەمان بیستووە کە ئەڵێ خۆت خاوەنی خۆت بە خۆت بڕیاری خۆت بەیانی ئەگەر ببی بە کارمەند ڕەنگە ئەمە قورس بێ بۆی کە تۆ هەموو شتێک بەها بە پێی خۆت بڕوا بەڕێوە ئەمە دەکرێ ڕاست بێ یان کارمەندی ڕۆڵی چییە لە لە بەدەستهێنانی بزنسە ئەکرێ لەوە کەسێک دەست پێ بکات؟ ئەم پرسیارە زۆر زۆر قورسە زۆر زۆر ئاڵۆزە ینی زۆر جاریش ئەو کەسێک کە ئێستا گوێی لێمە گرتووە هەر بۆی گرنگ نییە وەڵامەکەمان چییە چونکە سایکۆلۆژیایە یعنی ئێمە ئەڵین کەسێک بچێت کارمەند بێت دواتر بزنس دروستکا سەرکەوتوترە یا ڕاستەخۆ بە بزنس بڕوات بە ئینکاری ناکرێت کارمەند بێ دوایی بزنس دروستکا سەرکەوتوترە بەڵام ئاڵۆزی پرسیارەکە لەکوێیە ئاڵۆزیەکەی لە دوو شوێنە یەکێکیانەوەیەکە ئەوەی کە خۆی مێشکی وایە بڕوای بە کارمەندی نییە، هەر لە دایک ئەبێت بەو جۆرە بیرەکات وەڵا من ئەمەوێ ئازاد بم، خۆم بڕیاری خۆم بم، خۆم نازانم هەموو شتێکی خۆم نابم بە کۆیلەی کەس ئیشی بۆ وا بیرەکاتەوە بەڕاستی بیرکردنەوەیەکی زۆر هەڵەیە و وا بیرەکاتەوە ئەڵێ جا کارمەندی ئەوە مانگی من 300 هەزار با بڵێین 500 دۆلاریان نامێ 500 دۆلارەکە کۆ ئەکاتەوە زەربێک ئەڵێ ساڵی 60 وەرەقە زەربی 10 ساڵی کە 6 دەفتەر 6 دەفتەریش ناکە وا لیکێ داتەوە ئیتر ئەم پارەیە هەمیشە تا 10 ساڵ وەکو خۆی ئەمێنێتەوە. ئەم جۆرە کەسانە گوێمان لێ ناگرن، خۆیان ئەکەن بە بزنسی خۆیانا و زۆر جار بزنسی یەکەم و دووەم و سێیەمیان شکست دەهێنێ بە دەستیانەوە دوایی سەرکەوتن سەرکەوتووە بن عادەتەن کەسە سەرکەوتووەکانی بازاڕیشن متمانەشیان زۆر بە خۆیانە تۆزێکیش غروریان تیایە عادەتەن و ئەم غرورەیە وا ئەکا سەرکەوتوویان کا غرور بۆ ئەو کەسانە شتێکی باشە خراپ نییە. بەڵام ئەوانەی تر کە ئەبن بە کارمەند هەندێکیان مشکلی دواترمان بۆ دروست دەبێت وتمان دووەم مشکلە چییە کە بێ بە کارمەند دوای ماوەی خۆگرێ بە کارمەندیەوە چەند ساڵێکە لە کارمەندیایە و ئەو کاتەی کە دەستی کردوە بە کارمەندی گەنجێک بووە بژێوی لەسەر نەبووە تەنها پارەیەکی پیا کردۆتەوە دوایی زەواجەکا هێشتا لەناو کارمەندیایە ئەرکی زەواج و ماڵ و مناڵ و وەکوێتە سەر هێشتا لەناو کارمەندیایە ئەگاتە دۆخێک ناچارە ئیش ئەکا لەبەرەوەی بژێوی بەرێ بەڕێوە ناتوانێ بێتە دەرەوە جارێکی تر بچێتەوە ناو دروست داهاتەکەشی سابتە یانی ئەوە نییە بڵێ ئەگەر داهاتەکە قوفڵی کردووە سابتە وە زایدەن ئەو نائەترسێت لە شوێنەکە ئەگەر تۆزە ناخۆشە بێڵم وای لێ وازانێ خاوەنکارەکەی ڕزقی ئەمەدات جاری وایە گاتە ئەو جۆرە بیرکردنەوە ناوێرێت بچووکترین جوڵە بکا بەڵام لە کۆتاییە وا باشترە ستراتیژە ڕوونەکە ئەمەیە وا باشترە سەرەتا کارمەندی بکرێ ماوەیەک لە یەک بواریشا کارمەندی بکرێت تەنانەت ئەگەر بزنسەکان گۆڕامەوە من سێ جار کارمەندیەکەم هەر سێ جارەکە لە شیرینی خانەیە بیکەم لە یەک بوارا بکرێ ئەمە باشترین ڕێگەی لە بەرەوەی ئەزموون کۆ ببێتەوە ئەو بزنسانەی شکست ئەهێنن هۆکاری سەرەکی شکستەکان ئەگەڕێتەوە بۆ نەبوونی ئەزموون زایدن نەمودی نەبوونی پارە نەبوونی ئەزموون و زانیاری لەسەر بوارەکە چەندین جار زیاتر کاریگەری هەیە لەسەر شکستی بزنس وەک لە نەبوونی پارە بە نمونەی ڕوونیگەنم بابەتە زۆر زۆر ئاسانە ئێستا کەسێکی ئاسایی کە زانکۆی تەواو کردووە بیهێنن پارەیەکی زۆری بابێنێ یەک ملیۆن دۆلاری بدەین پێی بڵێن بڕۆ لەو بازاڕەیە بزنسێک دروستکە ئەڵێن خۆمان بۆی دیاریەکەن ئەڵێن بزنسێکی جانتا و پێڵاو دروستکە بە ئەگەری زۆر شکست دەهێنێت ملیۆنە دۆلاریشمان پێیاوە بۆ شکست دەهێنێت هیچی لێ نازانێت ڕاست هیچی لێ نازانێت لە خۆ ئەچێ کۆمەڵە شتی زۆر ئەکڕێ بە ئەگەری زۆر بە نرخی گرانی کڕێت چونکە نازانێت چۆن بیکڕێت نازانێت لە کوێ دوکانەکە دابنێ نازانێت چۆن ڕیکلام بکات هێنە لە شوێنێک دایانێ هەر دوو سێ ساڵێک ڕاست سەیرەکە بە بەردەوام ملیۆنە دۆلارەکەی کەمەکاتەوە لە بوی بتوانێت ملیۆنە دۆلارەکە زیاکات چونکە ئەزموونی نییە ئەزموون لە ناو بزنسا لە پارە زۆر بەهای زیاترە یەک شتی تر ئیزافاکەم زۆر من قسەیە بۆ گرنگە تێچووی دروستکردنی بزنس تەنها پارە نییە لە دروستکردنی بزنس شتێکمان هەیە زۆر لە پارە گرنگترە پێوترێ کات کات لە بزنس کاتی زەرورە هەر کەسە سەرەتایە لە بزنسا ئەبێ بزانێ ئەو بزنسەی دەستی پێیەکات چۆن پارەی تیا خەرجەکا بێ کاتی تیا خەرجکا کاتی شەنێک چوار پێنج ساڵ چوار پێنج ساڵ کات ئەبێ لە دروستکردنی بزنسێکا خەرج کەی بۆ ئەوەی کە هەم لە بوارەکە تێبگەیت هەم بگا بە پارە هەم بگا بەوەی کە نەتیجەیە بێنە و هەم ئەزموونت بۆ دروست بێ لە دوای چوار پێنج ساڵەوە ئەکەوێتە سەر پێی خۆی کەواتە لە دروستکردنی بزنسا ئێمە سێ کێشەی زۆر گەورەمان هەیە نەبوونی ئەزموون ئەوەی کە ئەبێ کاتی باش خەرجکەین ئەوەی کە ئەبێ پارەش خەرجکەین لە پرۆسەکەیە بە تایبەت ئەو بزنسانەی کە لە نێوان زەرەر و قازانجان بۆیە هەر گەنجێک ئامادە نەبێ کات خەرجکات ئەوە بە دڵنیایی تووشی شۆک ئەبێ لە شوێنێکا چونکە هەستەکات ئەم زۆر پەلەتریەتی لەوەی کە بازاڕ پێ بەخشێت. باشە دەکرێت بزنس بە قەرز دابندرێت ئایا بزنسەکە سەلامەت ئەبێت؟ ئەگەر ئەزمونێکی باشمان هەبێت لە بوارەکەیا و ئامادە بین کاتی تەواو خەرجکەین و لەش زۆر لەژێر زەختی بژێویان نەبین بە ئەندازەیەک کەی تر فشارێکی تەواو کۆت بێتە سەرمان بەڵێ توانین بە قەرز دروستی کەین. بەڵام ئەگەر فشارێکی زۆری بژێویمان لەسەر بێت ئەگەر ئەزمونمان نەبێت لەو واری بزنسەکەی تیا دروستەکەی تێگەشتنمان بۆی نەبێ قەرزەکەش دووبارە زیاکا لەسەرمان و ئەونی تر وێرانمان ئەگات چونکە شکستێنێ ئەو بزنسە. کەواتە پێش ئەوەی بزنسێک دابنێین پێویستە خوێندنەوە بۆ بزنسەکە بکەین. ئافەرین زۆر جوانە ئەو قسە. پێش ئەوەی بزنسێک دابنێی پێویستە خوێندنەوە بۆ کەسایەتی من و بزنسەکە بکەم کە بەیەکەوە بگونجێن. و بزنسەکەش تێبگەم زەرەر و قازانجە یا سفر و هیچە ئەمە بەشێک لە بابەتەکەیە بەشی دووهەم چی تری لە من ئەوێت هەندێک خەڵک هەن وەکو نمونەیەک با زۆر ئاسایی تر بیڵێم بۆ نمونە بزنسی جلوبەرگ بزنسێکی سەلیقەیە هەنێ خەڵک هەن سەلیقەیان بەسەر پرۆسەکە ناشێ ناڵێن من سەلیقەم پێ ناشێ اعتراف ناکەن ئێ جلوبەرگە من ئەزمونم تیاین لە ساڵانی ڕابردوو ئەمە یەک بەشی دووهەمی شتێکی ترمان هەیە بزنسێکی وەرزیە جلوبەرگ تۆ سێ وەرزت هەیە وەرزێکیان هاوینە وەرزێکیان زستانە، وەرزێکیش بەهار و پاییزی پێ ئەوترێت. کەواتە تۆ ئەگەر دوو دەفتەر پارەت پێ بێ بچی بزنسێکی جلوبەرگ دابنێی دوو دەفتەر کاڵا بێنە بیکەرە ناوی، ئەمە وەرزی هاوینمان پێ تێپەڕان، لە پاییزا وا دابنێین دەفتەرێکیمان فرۆشتووە. ئەبێ بڕۆین 50 وەرەقەی تر لە دەرەوە بێنین لەگەڵ ئەم دەفتەرە فرۆشا کە بەشێکی زۆری بۆتەوە بە تێچوو بە دەم ڕێوە، دووبارە بچین جلی پێ بکڕین بۆ پاییز. یەک مانگ لامانە ئەبێ بیکەینە دەرەوە جارێکی تر بڕۆین 50 وەرەقە بۆ دەفتەرێکی تر بێنین لەگەڵ پارەی کاشی خۆمانە بیکەینەوە جلوبەرگی تر بۆی بەشی زستانی تر جارێکی تر جل کڕین لە ساڵی داهاتووە وەجبێ تر پارە بێنەوەی مەخزەن دەربێنەرەوە سێرەکەی دوو ساڵت پێویستە ئەم پرۆسەیە بجوڵێ بەس بۆ ئەوەی بزنسەکە بکەوێتە سەر پێی خۆی یەک کەسێک لەم جۆرە بزنسەیە هیچ ئیشی نەبوو بێ نەزانێ ئەم بزنسە پێویستی بە مەخزەنە کەوابێ خوێندنەوەی ورد نەبوو بۆ بابەتەکە ئەبێ ئێمە ئەو بەشەش بخوێنینەوە زایدەن زۆر بزنسمان هەیە وەرزیە بۆ نە بابەتی قرتاسیە ئێ قرتاسیە بابەتێکی زۆر وەرزیە ڕاستە سێ چوار وەرزی جیاوازی تیا وەرزی دەوری یەکەمی تیا دەوری دووەمی تیا وەرزی ڕۆژی ئاڵای تیا مەلزەمەی تیا کۆمەڵێک بابەتی جیاوازی تیا بەڵام لە کۆتاییە وەرزیە وا باشە تۆ سەرەتا ماوەیەک لەو جۆرە بزنسەیە ژیابیت بۆ ئەوەی ئەم ژیانە سەرەتایی کە لەو بزنسە هەتا تێگەیشتبیت کە تێگەشتی ئەو کاتە ئەزانی چی ئەکەیت گەنجێک بوو حەزی لەوە بوو ئیشی مۆبایل بکات زۆر زۆر حەزی لەوەی من حەزم لە بابەتی تەکنۆلۆژیە ئەی وتمان بڕۆ لە دوکانێکا ماوەیە شاگرد بە چوین شاگردی دەست نەکەوت لە دوکانێ وتمان کاکە بە خۆڕایی با لێرە بێت وتی باشە قەیچێکە مادەم خۆڕایی با بێ شتێ فێر بێ ماوەیە ماوەیە و هاتەوە گەنجەکە وتی وەڵام من نایکەم وتمان بۆتی لەگەڵ تەماتە فرۆشنا فەرقی نییە بابەت من شتە فرۆشم کەڤەرێکە فرۆشم تەمات کیلۆی تەماتە فرۆشم فەرقی چیە من حەزم لەمە نییە کە تێگەشت لە خۆی ئەمە ئەوە نییە کە لە مێشکی ئەمایە وازی لەو جۆرە شتە هێنا. بە چی لەمە تێگەشت؟ ژیا لە ناو ئەو جۆرە بزنسەیە. بۆیە زۆر گرنگە ئەو کارمەندیە بۆی تیای بژیت و بزانی لەگەڵ حەز و سەلیقە و ویستی تۆ یەتەوە یان نایەتەوە. ئیتر من ئەزانم کە خەڵکێکی زۆر زەختی بژێوی لەسەرە و ئەیەوێ بە زەختی بژێوی خۆی بە بزنس حەلکا، بەڵام دەی چی بکەین یانی ژیان زۆر جار تۆزە بێ ڕەحمە. باشە مامۆستا گەشتیار کاتێک گەنجێک ئەیەوێ کارێک دەست پێ بکا بزنسێکی خۆی هەبێ ئەم قسەیەکە ئەڵێ منافەسەکە گەرمە لە بازاڕە ئەو شتی کە من ئەمەیە بیکەم سێرەکەم چەندین page هەیە ئەمەکە چەندین دوکان هەیە لەناو بازاڕە ئەمەی هەیە من چۆن بێم سەرکەوتوو بم لەم بوارەیە لە کاتێکدا ئەم هەموو هەیە. وەڵای پرسیارەکەت زۆر جوانە و بە دڵنیاییش وایە، بە دڵنیایی زۆر قورسە داخڵ بوون بە بازاڕ، بە تایبەت هەندێک بوار پڕ بووە بوارەکە، ئیتر مەجالی داخڵ بوون زۆر تیای قورس بووە. بۆ نموونە بواری مەتعەم زۆر پڕ بووە، ئێستا لەم کاتە چێشتخانەکان ئیتر سەیرەکەی هەر هونەرمەندێکە فڵان کەسی ترە چێشتخانێکی داناوە بۆ خۆی زۆر پڕ بووە. وە زۆر بواری تری هاوشێوەمان هەیە کە پڕ بووە بوارەکان، ئەو بوارانە داخڵ بوونیان زۆر قورسە. چۆن ئەتوانین لە ناو بوارەکە خۆمان سەرکەوتوو کەین؟ ئەبێ پێش دەست پێکردن پارەیەکی باشمان پێ بێ، پارەکە لە دوو شتا خەرج کەین، یەک فێربوون، دوو ڕیکلام کردن. ئەبێ ئەم پارەیە وە هەمیشەیی خەرجی کەی بۆی تۆی بڕۆیتە پێشەوە. فێربوون یانی چی؟ ئەم گەنجەی کە دەست ئەکا بە دروستکردنی بزنس، بزنس ڕاستە سەرەتا ئەوەیە تۆ کاڵایەکە هێنی دابینی ئەکەیت، ئەوە کاڵایەکە هێنا، دوایەوە فکرەیەکە دۆزیتەوە کە ئەم کاڵایە بگەینتە دەستی کڕیار و دواتر کڕیارەکە بێنیتەوە، خۆ لەم پرۆسە سادەیە دێت تێناپەڕێ. بەڵام ئەبێ بە بەردەوامی خول بخوێنێ لەسەر ئەوەی چۆن کاڵاکەی دابین کا بە هەرزانتر، خول بخوێنێ لەسەر ئەوەی چۆن مارکتینگ و ڕیکلام و social media بەرە بەڕێوە ئەمانە، خول بخوێنێ لەسەر ئەوەی چۆن بیفرۆشێ، خول بخوێنێ لەسەر ئەوەی چۆن خزمەتگوزاری کڕیار دابین کا، دوایی خول بخوێنێ لەسەر ئەوەی چۆن کارمەند وەربگرێ، چۆن کارمەند بەرێ بەڕێوە هانی بدا و تا کۆتایی، دوای ئەوە خول بخوێنێ لەسەر ئەوەی چۆن بزنسەکەی فراوان کا، چۆن بە سیستمی کا، فێربوونێکی زۆر زۆری زەرورە بێ پارەیەکی هەمیشەیی خەرج کا لە خۆیا بۆ فێربوون بۆی لە منافەسەی بازاڕە بچێتە سەرەوە زائیدەن ئەبێت. پارەیەکی هەمیشەیی خەرج کا لە ڕیکلامکردن و بڕاندسازی بۆ خودی بزنسەکە، چونکە بازاڕ ئەمڕۆ زۆر زۆر قورسە و بازاڕ بزنسمان زۆرێک لە بوارەکان بزنسمانی سەرەتایی قبوڵ ناکەن، ڕێگە بە گەنجە نادەن داخڵ بێ یکەنە دەرەوە. یەک پرسیار بکەم ئێستا یەکێک لەو بابەتانی کە باسەکرێت دەڵێن ئەوەندەی وەبەرهێنان بۆ نمونە لە کارەکانی ترا ئەکەی وەبەرهێنان لە خۆتا بکە جا پرسیارەکە لێرەدا هەر بەڕاستی دەکرێ پسپۆڕی کەسەکە ببێ بە بزنسێک بۆ کەسەکە؟ ینی بۆ نمونە من مامۆستایەکم مەحامیەکم ئەتوانم ئەم ئەم پسپۆری خۆم بکەم بە بزنس؟ بەڵێ لە دنیاە ئێستا زۆر زۆر گەشەی کردووە ئەو بابەتە و یەکێکە لە باشترین جۆرەکانی بزنس و زۆر ئاسانتر لە شتەکانی ترێکرێ بە بزنس دیارە ئەویش ناڕەحەتی خۆی تیایە و ئەویش عیلمە هەروا شتێکی سەرەتایی نییە بەڵام ئێستا تەنها ئەوەندە بەسە تۆ لە شتێکا زۆر زۆر باش بیزانیت زایدن هەواداری ئەو بوارە بزانێ کە تۆ لێزانیت یعنی هەوادارەکە تێبگەنی تۆ لە مامۆستایەتی بۆ نەینگلیزیا باشیت وا بکەی هەوادار بۆ خۆت لە بوارەکە کۆکەیتەوە زایدەن بەرهەمت هەبێ لە بوارەکەیا بەرهەم کۆمەڵە جۆری بەرهەمی جیاوازت هەبێ بەرهەمی ڤیدیۆیی بەرهەمی دەنگی خولت هەبێ کتێبت هەبێ زۆر شتی ترت هەبێ وردە وردە بە سەرچاوەی داهات بە من خۆم یەکێکم سەر لەوانەی سەرچاوەی داهاتم لەو ڕێگەیەوە هاتووە و زۆر کەسی تریش هەیە کە سەرچاوەی داهاتی لە پسپۆڕەکەی خۆیەوە دروست ئەبێ بە بەردەوامی. بەڵێ ئەکرێت زۆر باشیش ئەکرێت من کتێبێکم لەو بابەتانە لەو بوارە هەیە فێرکاری سەرچاوە وەرگێڕانە بە دەقیقی باسی واکە چۆن پسپۆڕێکی خۆ دەکەی بە پارە بەڵێ ئەکرێ و زۆر باشی شەکرە و بە بڕوای من یەکێکە لە باشترین جۆرەکان بۆچی خۆشترین ئیشی سەر زەوی ئەوەیە ئەو شتە بکەی کە حەزی لێتی خەڵکیش پارەت باتێ لەسەر ئەوەی ئەو شتاکەی کە حەزی لێتی وەکو یاریزانێک کە تۆپی پێیەکە خەڵک پارەیە دەنێ لەسەرەوەی ئەم تۆپی پێ ئەنجامەدا بۆ ئەویش لەبەرەوەی لە پسپۆڕێگەی خۆیان ئیشەکات بەڵێ هەستێکی زۆر خۆشە بێ و زۆریش سەرکەوتووە بێت. باشە کاک گەشتیار کاتێک کە کارێک دانین یاخود بزنسێک دانین دوای ماوەیەک هەستەکەین حەزمان بۆم بزنسە نەماوە یاخود ئەم بزنسە لەگەڵ ئێمە نایەتەوە و ناتوانین ئەزمموی تیا پیاکەین ئایا باشترە لەسەر بزنسەکە بمێنینەوە بە ناچاری و ئەزمون پیاکەین و لەگەڵ یا بڕۆین یان وازی لەبێنی؟ پرسیارەکەت وردە زۆر نازانم چۆن وەڵامی ئەم پرسیارە بدەمەوە چونکە زۆر کێشەیەکی گەورەیە زۆر جار پەیوەندی بەوەوە نییە کە ئەم گەنجە توانای نییە زۆر شت بزنس کە دروستیەکەی دوای یەک دوو ساڵ سەریەگا بە قورسی تووشی ناڕەحەتیە بێت ئەمە یەک دوو مرۆڤ سروشتی وایە بێتاقەتە بێ لە شت پەیوەندی بۆ نیە حەزی لە بزنسەکە نەما پەیوەندی بەوەیە سروشتی مرۆڤ وایە بێتاقەتە بێت دوو ساڵ سێ ساڵە ئیشەکات ئەم دوو سێ ساڵە بە بەردەوامی بەیانی زوو دەرچوە شەو درەنگ هاتۆتەوە تەلەفۆنی زۆری لەسەر بووە قەرزی لەسەر بووە کڕیار گلەیی لێکردوە بێتاقەت بووە ماندوو بووە و ئێستا لەبەر ماندوو بوونی خۆی لەبەر بێتاقەتی خۆی زائیدەن لەبەر ئەوەی کە پێی وایە ئەم بەتوانایە ئەگەر ئەمیش نەبێ لە بوارێکی ترا هەرەتوانێ پێشکەوێت ئەڵێ با وازی لێ بێنم قەیچێکە من زۆر زۆر بەتوانم. و زۆرینەی ئەوانەی کە واز ئەهێنن بزنسێکیان دروست کردووە بزنسەکە تۆزە گەشتووە بە قورسی وازی لێ هێن و لێچنە دەرەوە لە داهاتووە لە بزنسی دواتریشا شکست هێنن زۆرێکیان تووشی ئەم حاڵەتە ئەبن زۆر خەتەرە وازهێنان لە بزنس زۆر زۆر خەتەرە کە تۆ بزنسێک بڕۆی سێ ساڵ چوار ساڵ بیبەیتە پێشەوە دوایی دایبخەیت بەڵام ئەمە مانای وا نییە کە نابێ هیچ جۆرە بزنسێک دابخەین مرۆڤ هەمیشە ئاساییە تووشی هەڵا بێت هەموو مرۆڤێ تووشی هەڵە ئەبێ. ئەکرێت دروستکردنی بزنسەکەمان هەڵەیەک بێ. بەڵام ئەبێ ئێمە شتێک لێک بدەینەوە. ئایا من دوای چوار ساڵ لە ئیشکردن بزنسەکەم لە چ دۆخێکایە؟ گەشتووە بە دۆخێک کە خەرجییەکانی خۆی پەیا ئەکات؟ یان هێشتا نەگەشتووە بەو دۆخە؟ ئەگەر گەشتووە بە دۆخێک کە خەرجییەکانی خۆی پەیا ئەکات، مانای وایە من بە ئیشکردنی زیاتر لەم بوارەیا ئەتوانم بیگەیەنمە ئەنجام. زۆرینەی جار مرۆڤەکان، یانی ئەوانەی ئیشیان کردووە، حەقی بوارەکەی خۆیانیان نەیاوە، ئەڵێن با بچم لە بوارێکی ترا پارە پەیا بکەم کابرا عقاراتێکی هەیە حەقی عقاراتەکەی نەیاوە ئەڵێ ئەوەی ئاڵتون فرۆشە لە بازار پارەی باشتر دەستەکەوێت ئاڵتون فرۆشەکەش حەقی ئاڵتون فرۆشەکەی خۆی نەیاوە ئەڵێ ئەوەی ئیشی قەسابیەکە قەسابەکە پارەی باشتر دەستەکەوێت قەسابێکیش دوو سێ ساڵە دوکانی داناوە حەقی بوارەکەی خۆی نەیاوە ئەڵێ مارکێتێک پارەی باشتر دەستەکەوێت زۆر جار خەڵکی چاویان لە دەری بواری بواری خۆیانە کەمتر چاویان لە بواری خۆیانە پەیوەندی بۆیە حەقی بواری خۆیانیان نەداوە و زۆر جاریش بە جدی لێی نازانن یانی زانیاری مرۆڤێک تا شوێنێک بڕەکا لە دوای شوێنێک تر زانیاری نامێنێ بۆی شارەزایی و ئەزموونی نیە ئەبێ بڕوا فێر ببێت وەکو تەورێکت پێ تۆ ئیشی پێەکەی چوار داری پێ بڕی تۆ بێ تیژی کەیتەوە بە جدی من ئەم قسەیە ئەکەم ئەمڕۆ سەردەمی زانیاریە ئەمڕۆ سەردەمێکە ڕکابەرەکانت بە بەردەوامی لە فێربوونان بەشێکی فێربوونی بازاڕە بەشێکی فێربوونی ناو کتێب و خول و ڕاوێژ و کابرا شێوازی تازەی social marketing ە دۆزێتەوە شێوازی تازەی ڕیکلامە دۆزێتەوە پێ شەش ڤلۆگەری تازەنتە ناو بزنسەکەی تۆ کە خەریکنی فێر ببی لەم ڕووەوە چی ڕوئەدا لە کۆتاییە ڕکابەرەکە لێباتەوە بۆیە پرسیارەکەت زۆر زۆر جوان و دەقیقە بە زۆر قورسە وەڵامەکەی. بە گشتی ئەگەر بزنسەکە بە جۆرێکە کە هیچ ئومێدێکمان پێی نەماوە بە خۆمان نا بە بزنسەکە ئومێدمان نەماوە ئەوە ئەکرێ وازی لێ بهێنرێ بەڵام ئەگەر بزنسەکە ئومێد هەیە و کەسەکە حەقی بوارەکەی نەیاوە بە هیچ جۆرێک بە باشی نازانم وازهێنان لێی. دەکرێت داهێنان بیرۆکەی نوێ لە بزنسدا بکرێ و کاریگەری تا چەندێک هەیە لەسەر بزنسەکە؟ ئەمش پرسیارێکی جوانە ئێمە دوو کاتمان هەیە کاتێکیان سەتای دەستپێکردنی بزنسە لە سەتای دەستپێکردنی بزنس ئەمە زۆر لەگەڵ داهێنانانێ زۆر کەس هەیە ئەڵێ تۆ ئەبێت بزنسەکە کە دەستی پێکرد بە جیاوازی دەستی من زۆر لەگەڵ ئەمەیانی باجدی بڕواشم زۆر بەمە نییە بۆ کێ بڕوان پێ نییە بۆ گەنجێک کە تا ئێستا بزنسی نەکردووە. گەنجێک کە تا ئێستا بزنسی نەکردووە، کڕیاری نییە، شوێنێکی نەبووە، خەڵک نایناسێ، ئەچێ شتێکی جیاواز دروست ئەکا، خەڵک ناچێ بۆ لای. لێی کۆ نابێتەوە خەڵک. ئەمیش پارەی پێ نییە کە بتوانێ ساڵێک، دوو ساڵ پشتیوانی ئەم بیرۆکە نوێیەی خۆی بکا بۆی بمێنێتەوە لە بازاڕا. بەڵام کاتێکی ترمان هەیە کە کاتی دروستکردنی بیرۆکەیە لە بزنسا کە یەک دوو ساڵە لە بزنساین پارەیەکمان بۆ دروست بووە ئێستا ئەمانەوێت بیرۆکەی تازە بێنێنە ناو بزنسەکەوە تا سەر ئێسقان لەگەڵیان و بزنس ئیلا بەم بیرۆکە نوێیانە ئەمێنێتەوە ئێمە ناویەنەی ستراتیژی هێرشبردن من وام ناوە ناوە ستراتیژی هێرشبردن یانی چی؟ یانی تۆ هەموو بیرۆکەیەکی تازە کە تاقیەکەی تۆ هێرشێکی تازەیە کە ئیکەیتە سەر بازاڕ و سەر ڕکابەرەکانت. هەمیشە ئەڵێین ئەگەر ئێمە لە جەنگێکا بین لایەنی بەرامبەرمان لە ئێمە بەهێزتر بێت وا باشترە ئێمە سەرەتا هێرش کەین. چونکە گەر ئێمە سەرەتا هێرشمان نەکرد ئەو یەک هێرشی بۆ کردین لە ناومانە بە. ئەگەر لایەنی بەرامبەرمان لە ئێمە لاوازتر بێ دووبارە وا باشترە ئێمە سەرەتا هێرش کەین. چونکە گەر غافڵگیرمان کا یان بچێ ڕێکەوتن لەگەڵ کەسێکی ترا بکا ڕەنگە بتوانێ زەرەرمان لێ بدا. لە بزنسیشا دەقیق هەمان شتە. وا باشترە ئێمە یەکەم کەس بین بیرۆکە تازەکان تاقی بکەینەوە. و لە تاقیکردنەوەی بیرۆکەی تازە شتێکی زۆر سروشتیە کە جارجارە زەرەر ئەکەین، پارەمان لە دەست ئەچێ، شت لە دەست ئەدەین. شتێکی زۆر سروشتی وەکو جەنگ تۆ جەنگ کە ئیکەی هەموو جارە هێرشەکەی کۆمەڵە قوربانیت هەیە کۆمەڵە جارێ پێش باشە واش نییە ینی هەر شتەکە تەوەقعێک بووە زۆر زۆر باشە تاقیکەیتەوە بەڵێ زۆر جار ئەوە ڕووەدا لێم لە بزنسا زۆر جار ئەیبینین یعنی لە ڕاوێژە یا لای خۆشمان کاتێک کەسێک ئەڵێ ئەم شتە تاقی بکەینەوە یان ئەم شتە چۆنە ئەنجامیە بێ نابێڵم تێستیکە بزانە ئەنجامەکەی چییە چونکە لە مارکتینگا بەداخەوە شتێکی زۆر ناخۆشمان هەیە جارێک ستایلێکی مارکتینگ جێبەجێەکەیت جاری داهاتوو هەمان شت بە هەمان جۆر جێبەجێکەی مەرج نییە بە هەمان جۆر وەڵامێ باتەوە. ڕەنگە باشتر یا خراپتر بێ. بۆیە ئەبێ چەند جارێک یەک شت تاقی کەیتەوە تا لە سێ چوار جارە ئەمجا نەتیجەیەکت دەست کەوت نەتیجەکە پوخت بێ و باوەڕپێکراو بێ. لە ناوەشا بەڵێ بیرۆکەی تازەم زۆر بەدڵە بەڵام دووبارەیەکەمەوە بازاڕ بیرۆکەی نوێ لە بزنسمانێکی سەرەتایی قبوڵ ناکات. کاتمان هیچ نەما بەڵام من یەک پرسیار ئەکەم بە نیو خولەک جوابم بەرەوە بزنس ئاساییە هەر بە بچووکی بمێنێتەوە و گەشە نەکات؟ نەخێر ئاسایی نییە. بۆ؟ بزنسێکی نەخۆشە؟ مناڵێک ئاساییە گەشە نەکا؟ گوڵێک ئاساییە گەشە نەکا؟ ئەگەر گوڵێک گەشەی نەکرد یانی ئاوت تێ نەکردووە، مناڵێک گەشەی نەکرد یانی خواردنە نەیاوتێ، بزنس ئاساییە گەشە نەکا؟ نەخێر ئاسایی نییە. یانی خاوەن بزنسەکە نەیتوانیوە گەشەی پێ بە. سپاس بۆ بەڕێز گەشتیار غەریب ڕاوێژکاری کار و بزنس کە لەم تەوەر لەگەڵمانا بوو. سپاس دەکەین مامۆستا بۆ کاتی پێ. دەست خۆش بێ زۆر سپاس.